ئای باڵای ئەو کچەی بۆ من بەو، من تەرکی دنیام دەکرد، هەموو ڕۆژێ لۆ نەشەی تێر تێر تەماشام دەکرد، یان لە باوەشم دەگرت، کوڵم و لێویم تام دەکرد، پاشان وەکو پەروانە لە دەورێ سەمام دەکرد، ئەو کچە ئاڵاڵی من بە هەر زکری خودام دەکرد، دەبووم بە سۆفی و دەروێش شەو و ڕۆژ تەقوام دەکرد، هەرچی خۆشی دنیایە لە خۆمم حەرام دەکرد، پشتم لە خزم و کەس و لە باب و برام دەکرد، پشتم لە خزم و کەس و لە باب و برام دەکرد. ئای نێرگز و شەو بۆ بەیبوون لە ئاسوانی زەلیلن، شەوقی گۆنا و ڕوومەتت وەک نیکل و ستیلن، زۆرم دیوە لەوانەی وەک تۆ زوان و نەشمیلن، خۆ با دەدەن بە عیشوار خەریکی تەمسیلن، بە ناز و مەکر و عیشوەت هەزاری وەک من دیلن، نامە و یادگاریەکانت لای من بەڵگە و دەلیلن، چی بکەم لێمان تێناگەن ئەو خەڵکە هێن جاهیلن، ڕووڕەشی بۆ ئەوانەی درۆزن و بەخیلن، کاتێک کە چاوم لەگەڵ چاوی تۆ مقابیلن، بۆ ماسێکی لێوی تۆ ڕوح و ژیانم دەخیلن، چاو برۆ و برژانگت بۆ ژیانی من قاتیلن، چاو برۆ و برژانگت بۆ ژیانی من قاتیلن. ئای دنیا مەرگ و مردنە، ژیان نییە بایەخی، ماوەیەکە گۆڕاوی بۆ خۆت بە دیار نایەخی، بۆ خاتری پێغەمبەر و سەر شێخ و مەشایەخی، بۆچی قەولم پێ نادەی ئیمشەو دێم بایەخی، بەو شەرتەی لە تەنیشت خۆت جێگام لە بۆ ڕایەخی، شەوێ تاکو سبیانێ دەرگام لەسەر دایەخی، دەرگام لەسەر دایەخی. ئای دڵدارم خۆشەویستم بەسیا و ناز و مەکرە، کێ وەک من تۆی خۆش دەوێ ئەتۆی لەلا بەقەدرە، ئەگەر ڕۆژێ نەتبینم دنیام لە ڕۆژی عەشرە و ماچی سەر کوڵمت خۆشە شیرنا دەڵێ شەکرە، ئەو گەر نەساف و لوسەت هەر دەڵێ شوشەی عەترە، لەبەر سەر سینگت دەمرم ئێسپیا دەڵێ بەفرە، ئەو زولف و ئەو ئاگریجەت دەڵێ سابات و کەپرە، ئەو بەژن و ئەو باڵایەت قابیلی کۆشک و قەسرە، دڵی خۆم دەدەم بە تۆ بە دیاری لێمی وەگرە و عیشقی تۆ پیری کردم وا بوومە پیر و کەترە، خودا لێت هەڵناگرێ هەتاکو کەی ئەو غەدرە، نازانم مەتاکو کەی دەمێنمەوە بە سەبرە، فرمێسک لە چاوم دێ دێتە خوار قەترە قەترە، دنیام لەلا تاریکە هەر وەک تاریشی قەبرە، دەمرم سەر دەنێمەوە تاکەی ئەو زوڵم و زەبرە، مەریوانی کەمالیات لەکن بەندەی بە قەدرە، بۆستی داد کەمالیات با پێم نەڵێی بیامرە، هێمنی کەمالیات چەند لەسەر خۆ بە سەبرە، چەند لەسەر خۆ بە سەبرە. ئایا خۆلێت مبارەک بێ ئەو کراسە کەتانە، چەندەت لە گەرمی جوانە، دەسماڵی بە زەنجانە، لە بۆ ئەو زولفە ڕەشەت دەستم دەکەم بە شانە، پەرچەمت لەسەر چاوت ڕیز بووینە دانە دانە، لێوت وە خونچەی گوڵای سوور و گەش و جوانە، زولف و پەرچەم و لێوت لەگەڵ یەکدی تەبانە، دڵدارم خۆشەویستم شەیدای تۆ ئەمە بزانە، ئەو دنیایە بێ باڵت لای من چۆڵ و بیابانە. فرمێسکم بۆ دێتە خوارەوە خوناوکەی بارانە. خۆشم دەوێی بەدڵ و گیان، پێم ناڵێ سیم تاوانە. ئەگەر ڕۆژێ نەتبینم جێگام دەبتە مەیخانە. تۆ خواز بێنی دەنیارم هەرچی خزم و جیرانە. ئەوەی لای ئێمە قورسە لەلای خودای ئاسانە. بۆ محەممەد زێوەی لەگەڵم شان بە شانە. بۆ یونس و یوسفی لە یەک نەبن برانە. ئەلەندی کەمالیات بەتوانایە بەتوانە. ئەو ئەیمەنەم خۆش دەوێ دەڵێ شێخی سەنعانە. ماڵێ عازی نادری سەروەرم کاک بارزانە. ئەو بارزانم خۆش دەوێ ئۆسێندەو بەو قورئانە. ئیمدادی عازی نادری بۆی دەڵێم بەو پیاوانە. ماڵێ عازی نادری مەشهوری سێ تاقانە، مەشهوری کوردستانە. ئای سەرکۆڵمەی گەش جوانە دەڵێ گوڵە هێرۆیە، داڕەوە بە نەعز و فیزا ڕۆینەکەی لەسەر خۆیە. لەبەرە زولفەی دەمرم لەسەر شانی لۆلۆیەم، لەبەر سەر سینجی دەمرم نەرمە دەڵێ پەمۆیە. لەبەر زود مەمشی دەمرم وەک نارنج و لیمۆیە. لەبەر ئەو لێوەی دەمرم سووری کردووە بە بۆیە. لەبەر ئەو بەژنەی دەمرم ڕێکە دەڵێ بڕنۆیە. چەندی لە باڵای جوانە و تیشێرت و کابۆیە. ئەگەر ڕۆژێ نەیبینم بەشم شین و ڕۆڕۆیە. هەموو سبەینان دەیبینم لە ڕێگەی هاتوچۆیە. ڕۆژەک بە ئەڤەلۆنی ڕۆژەک بە پرادۆیە و قوتابیان دەخوێنێ ئەو جوانە لە زانکۆیە. سیدادی کەمالیات چەند هێدی و لەسەر خۆیە. بۆ هێمنی کەمالیاتە زۆری شایی بەخۆیە. کاک محەممەدی زێوەی گوتنەکەم ڕاستە خۆیە. ئەو یونسم خۆش دەوێ لێرە بە یادی تۆیە. لەگەڵ ئەو کاک یوسفەی گوتنەکەم ڕاستە خۆیە. نیهادی خارە هادی لێرە بە یادی تۆیە، لێرە بە خۆشی تۆ. ئەیەوات وەوات کەنچە ڕۆحم بەفیدات. ئەو دوربینم بۆ بینم هێرکەم تەماشای باڵات. بۆ ماسەکەت هەرزانە کەرکوکە تاکو خەبات. بۆ ماسەکەت هەرزانە کەرکوکە تاکو خەبات. هەولێرت لەسەر ژێڕم شاری منارە و قەڵات. بە قوربانی سایەکت خۆراوە تا خۆر هەڵات. هێمن بە شەیرێدا دەیڵێ ئەمە زینزیبات. حرفە قازی لێ دەدەم وەشی سەیارەی وادوات. بارزانی عازی نادری لێم کەوی دەرد و بەڵات. ئیمدادی عازی نادری دەیڵێم بە نەشەی قەبات. بۆ هێدی و بۆ هەردی شاد بێ هێدی کەمالیات، نەمری هێدی کەمالیات. ئای سەر بە ناز لەنجای دەکەی دەڕۆی هەنگاو بە هەنگاو، شێت و شەیدای باڵاتم بۆ دەمخەیتە تەڵاودا و هاتاکەی لێم ناپرسی جەرگ و دڵم بوونراو. سەر کوڵمەت پەڕەی گوڵا لێی دەدا تیشیەتاو. دەوەرە بم دەرێ ماسێ دەبە عەوەز بێ خاخاو. لەبەر گەردەنت دەمرم لێت داوە عەتر و گوڵاو. بۆ خۆت هەستی پێ ناکەی ژینت لێستاندوم تەواو. ئەتۆ لە کەیف و شادی ئەمنیش دێوانم شێواو. لە ڕێ جوانی دەیبەخشم سیم هەبێ ماڵ و دراو. جوانی وەک تۆم نەدیتیە و لە نارتی و لە ڕوودا و لەسەر جوانی شەڕیانە سوورچی و خەیلانی و خۆشناو. مەریوانی کەمالیات هەرواڵ دەکەوێ پیاو. سیدادی خارە هادی لە تۆ دەکەم سەد سڵاو. بارزانی عازی نادری دەیڵێم بە زمانی پاراو. بۆ ئەیمەنی کەمالیات بە گۆرانی گشت و خاو. ئەو ئەلەندەی دەدوێنم قەتی نەبینم داماو. بۆ مەسووڕی بارزانیان دەیڵێم بە زمانی پاراو. ئەو مەسووڕم خۆش دەوێم دەیڵێم بە زمانی پاراو. ئای سەرکوڵمەت گەش و زوانم زوانەوە گوڵاڵە سوور هەر لە گەردەنی تۆ دێ دڕۆ یاقوت و بەرمور خۆشم دەوێی بەدڵ و ژیان بە هەست و ڕۆح و شعور شێت و شەیدای باڵاتم میدی بەسێ تەکەبور بۆچی جارێ ناپرسی لەمنی غەریب و مەغدور نازانم بۆ تێناگەی لەمنی دێوانە و مەجبور شەیدای قەد و باڵاتم خۆشم دەوێی بێ مەزور شەر بێوێنەی جوانی تۆ دەنەخشێنم لە مەحفور بۆ سێبوری دڵی خۆم هەڵی دەواسم لە ژوور عشقی تۆ لە دڵی من پەرای سەندوە بێ قسوور تۆ خوازبێنی دەنیارم گەورە پیاوانی مەشهور گەرما بتۆم نەداتێ ماڵەکەی ببێ خاپور سیدادی کەمالیات من لانادەم لە دەستور شاد بێم ئەم بە زێوەی دەیڵێم بە ساز و سەنتور ئاگای لە یونسی بێ خالقی گەورە و غەفور شادی یوسفی براتە یادی دەکەم دوور بە دوور چون کوڕی کاک بارزانیا هەر پایەدار بێ مەسور ئیمدادی عازی نادری دانیشتیە لە عزور بۆ هێدی و بۆ هەردی لێیدە بە ساز و سەنتور ئەو ئەلەندەم خۆش دەوێ سوێندم بە خودای غەفور چون ئەیمەن برای تۆیە و شەرتە قەت نایکەم مەغدور شەرتە قەت نایکەم مەغدور. ئای هەزار ماشەڵا جوانم یار بەو بەژن و باڵای لە دینی وەرگێڕاوم ئەو بەو سەر و سیمای دەست هەڵناگرم لە باڵای سوێند بە زاتی ئەو خوای ئەفکاد و ماستم داتێ لەو سەر کوڵمە تەڵای دەڵێ ئەمە یاری چاومەست بۆچی لە ژوانم نای ناوێری بێتە دەرێ لە ترسی بابە و دای دەیانەوێ بە زۆری مارەی کەن لەو کابرای گەر نا بە دڵم مارەیکە سەد نەعلەت لەو مەلای بۆ هێمنی کەمالیات سەد سڵاو لەو ئاغای مسی دادم خۆش دەوێ سڵاو لەو کوڕازای کوڕی خارە هادیە بەرز بێ پلە و پای نیهادم خۆش دەوێ بە یادی ئەو برای لە خۆشی ئەو بارزانەی لێی دە بە زەڕ بوونای ئەیمەنی کەمالیات ئەیمەنی کەمالیات بەرز بێ پلە و پای بۆ ئەلەند و ئەیمەنیە وا دەیڵێم لەو هەوای محەممەدی زێوەی من دانیشتم لەو لای من دانیشتم لەو لای. ئایا خۆ لە کەس نەقەومیە خۆشی لە من خەومایە نازانم ڕوو لە چێکەم وا سەرم لێ شێوایە دڵی شێوەک دڵی من بێ ناز و بێ نەوایە بە هیچ کۆتایی نایە هێندەم غەم لە دڵیدایە سەد خۆزگا بمردمایە لەو دەردەم نەزاد وایە دڵداری و خۆشەویستی غەم و دەرد و بەڵایە من لە تاوی دەسووتێم ئەویش لێم بێ ئاگایە تازە تا ڕۆژێ دەمرم ئەمنی بۆ مبتەلایە بۆ وا دەکا نازانم من سەرم لێ سوڕمایە خوا نەکا پێک دینەگەی ڕێگام ڕووی لە سەعرایە وەکو مەزنونی شێوان دەبڕم ئەو شاخ و چیایە بە دڵ و ژیان خۆشم دەوێ هەر ئەوەندەم خەتایە تەنیا گفت و لفتێکی بۆ دەردی من شفایە شێت و شەیدای باڵای مە چەند بە شەرم و حەیایە ماڵێ عازی نادری مەشهورە لەو دنیایە شادی کاک هیندادی بارزانی لەگەڵدایە سیدادی خارەهادی بۆ من پشت و پەنایە بۆم ئەم بەزێوەی کوردی ڕوکنی دنیایە بە یونسی هەر دەڵێم یوسفی لەگەڵدایە هاتن ئەو سێ برایە ڕەنجیان نەچێ بەزایە برا لە پشت برای بێ قەزاش لە لای خودایە بۆ هێدی کەمالیات کاکەردی لەگەڵدایە ئەو مەسوڕەم خۆش دەوێ وەک بابی بێ هاوتایە سیدادی خارەهادی بۆ من پشت و پەنایە هەڵمە جوانی تەسویرکە ئەشۆ بەو کامێرایە یا من بەگرژی لێیدا دەنگی ئەو زەڕبەی نایە بۆ ئەمە ساڵەیەم لەگەڵ خۆمم هێنا.